ئازیان و کوپێشتریش پێم ڕاگەیان دەبوون بەرنمەی بەهاوراتاکم و مۆندیالی ساڵی 2014 کۆتایی پێدێت هەموو هەفتەیەک تایبەت دەبێت بە مۆندیالەکە و بۆ ئەم مەبەستەش دوو میوانی بەڕێزمان لەگەڵا ئێستا لە ستودیۆ کاک دیار بزێنیم لەگەڵا کاک دیارم کاتت باش و بەخێربێی سوپاس دەکەم و هەروەها ناوبژیوانی نیشتیمانی کاک دانا حەمەکەریممان لەگەڵا لە بەلجیکاوە کاک دانام کاتی تۆش باش و زۆر سوپاس بۆ ئەوەی جارێکی تر توانیت لەگەڵمانە بیتەوە زۆر سوپاسانەکەم کاک دانا حەزەکەم وەکو ناوبژیوانێک سەرەتای بەرنامەکە بە پرسیار لە جەنابتەوە دەست پێ بکەم بینیمان لەم بابلین بەتایبەتی لەم قۆناغی ئێستای مۆندیالەکەدا کۆمەڵێک هەڵی گەوری ناوبژیوانەکان بیندا کە بووە بە جێگای مشتومەڕ حەزەکەم ئاماژە بۆ هەڵە گەورانە بکەیت و هۆیەکانی چی بوون دەبێت هۆیەکانی چی بێت و هەروەها سزا بۆ ناوبژیوانەکان چی دەبێت بەڵێ هێرۆخان من زۆر سوپاس دەکەم بەڕاستی ئەروەکو بەڕێزت ئیشارەتی پێکرد من وەکو ناوبژیوانێک زیاتر سەیری یاریەکان زیاتر سەیری ناوبژیوانەکانەکەم ئەوەی کە بەداخەوە ناوبژیوان من جاری پێشوش باسیەوەمان کرد بۆم لەبەرەوەی دایمە ناوبژیوانیم کردووە بە لایەنی ناوبژیوانیەکە زۆر جار پشتی ناوبژیوانان ئەگرم بەڵام ئەو هەڵانەی کە ناوبژیوان ئیکات هەتا ئێستا لە جیانە باوەڕ ناکەم هیچ ناوبژیوانێک حەز بکات و یاخود بەمەبەست ئەو هەڵانە بکات تەنها شتێکە لەنا ئێمە لە دوای یاریەکە دانیشین لە یاریەکانە زۆربەی یاریەکان زیاتر لە 48 کامێرا یا 40 کامێرا مراقبەی ئەو یاریاکە بەڵام ناوبژیوان تەنها دوو چاوی هەیە و لە لەحەزاتێکی شا ئەبێ قەرار بات ئەبێ بڕیار بات ئەو لەحەزاتانە زۆر زۆر کەمن لەبەرەوە و هەڵی ناوبژیوانیش بەشێکە لە یاری بەلای منەوە ئەوەی کە زۆر زۆر دیارە و تا ئێستا کە زۆر دیار بووە بەڕاستی چەند هەڵەیەکە وەکو لە یاریەکەی ئەرجەنتین و ئێرانە بینیمان کە ناوبژیوان میلۆراد مازیجی سربی بابڵین پەنارتێکی بۆ ئێران پەنارتێکی زۆر وازە هەبوو ئیشارەتی پێ نەکرد و یاخود لە یاریەکەی کۆستەریکا و یۆنان دیفاعێکی یۆنانی کە کاتێ تۆپەکەیە بەرەو یانیکە چەند ئێمە هەوڵیان یەکێتی تۆپی پێی جیهان فیفا هەوڵ ئەیان ئاستی ناوبژیوانەکان بەرێتە پێشەوە بەڵام یاریزانەکانیش لە هەمان کاتە زۆر پرۆفیشۆناڵن زۆر زۆر ئەو هەڵانەی کە ناوبژیوان تێکەوێ بە هۆکارەکەی پرۆفیشۆناڵی یاریزانەکانە مەسەلەن بۆ نمونە دوێنێ لە یاریەکەی هۆڵەندایە ئاریان ڕۆبن پێش ئەوە جێمی یەکەم ئەتوانی حەکەمەکە پەنارتێک بات نەیە بەڵام جێمی دووەم لە ساتەکانی کۆتاییە ئەوە بە هیچ شێوەیەک پەنارتی نەبوو و تەنانەت ڕۆبن خۆشی ئەترافی بۆەوە کردووە و ئێستا دراسەیەک هێبەتەی یاسای 96 لە یاری فاد با بڵێن فێر پلەی ئێستا بەتەمان ببنەوە ئەحتیمال هەیە کە سزای ئاریان ڕۆبن بن یعنی من ئەوەنە ئەڵێم ناوبژیوان ڕاستە چەند هەڵەیەک بووە لە ناو یاریەکانە وەکو بەڕێزی شداگەدار بوو لە یاریەکەی هۆڵەندا و هەڵە گەورەی کرد ئەو ناوبژیوان با بڵێن پێترۆ برۆنیکای پورتوغالی کە هەڵەی کرد لە یاریەکەی ئێران و ئەرجەنتین میلۆراد مازیج هەڵەی کرد لە یاریەکەی کۆستەریکا و یۆنان بنیامین ئەو پەنارتەی نەبینی یعنی ئەمانە چەند هەڵەیەکن کە زۆر زەخن هەدایە بەڵێ کاک دانا ئەوەش ئێستا بابەستی یاریەکەی دوێنێت کرد مەکسیکۆ هۆڵەندا کاک دیار تۆ ئەو یاریە ئاسی ئەو یاریە چۆن هەڵدەسەنگێنی ئەگەر ئەوە لە بەرچاو نەگری خۆت حەزت کرد بێ مەکسیک بیباتەوە وڵایی ئاسی یاریەکە بابڵین نێدرلاند لەگەڵ مەکسیکۆ هەردووکیان ئاسێکی باشیان پێشکەش کرد هەرچەنە ئەگەر بابڵی باسی فرگ و ئەو شتانە بکەین دەبواە مەکسیکۆ بیبردایەتەوە بەڵام وەکو کاک دانا مەژی پیدا ئەو پەنارتیەی بە هیچ شێوە پەنالتی نەبوو و لە هەمان کاتە ڤانگاڵ کە ڕاهێنەری هەڵبژاری هۆڵەندایە دانی بۆ داوەتی ئێمە یارمەتیەکی زۆر باشمان بینی لەو بریەکەی کە هۆرمان کرد بۆ پێنج خولەک باشە ئەو بریەکەی ینی ئەو تا ئێستا شتی وا بووە لە یاسای با بڵێن لە فیفایە لە کاتی جامی جیهانی تۆپ پێ بریەک بدرێت برێکی وا ئیلا لە کاتێکی مەسەلەن با بڵین بارانێکی بەهێز یان شتێکی وایان بە فربارینێکی زۆر بەڵام ئەمە یەک لە حاڵتێکی وا لەبەر گەرمایەکی زۆر وەکو کاکدانا لەوانی باشە بزانێ ناوبژیوان بۆی هەیە هەرچی کاتێ بۆ پاراستنی با بڵین ژیانی یاریزانەکان و خۆی ئەتوانی یاریەکە ڕاگرێت بەڵام ڤانگاڵ ڕاهێنەری هەڵبژاری هۆڵەندا خۆی دانی بەوەدا وتی ئێمە ئیسوانەمان لەو پێنجەخێگر چونکە ئەوان بدایەتی یاریەکە بە پلانی
پینس سی دویه گیاری آنه کرد بلام کزانی ام پلانه سوادی نبو ام پلانه سریگر لگه اسپانیا بلام زانی لگه مکسیکا سی نگر لو پینس خلکه توانی هانتلیار بین تنوی هری پلانه کی بگوره بو چوار سی سی ایتر اووای کرد که هولنده زیادر بسید پیشو بطوانی گولتو مرکا بله کاک دانا دین وستر بابلین پرسیاری کتر مهر وکو یاساکانی فیفا حزکان پرسیاری کتر بکم زور جاره بینین لموندیالا کان دا بتایبتی یعنی لم سال دا زور تر من بدیم کردو اوشتا لوانه پیشتریش بیگومان هر هبوا حالی زور گور اکریتو بهوی او حالی و سیرکی تیم یک در اکریت دروی تر توابوی نیا چانسی نامینه لو موندیالا دا ایا هیچ بیر لو کراواتو یعنی چون وکو بیر لو گول لاین تکنالوجی کراواتو بیر لو کراواتو کاته کشتگ رو ادا ریویو بکری یعنی یاری کرا بگیری بو دقیا تاو کو ریویو بکری بو نمونه وکو فوتبالی امریکی ام جاب بریار بدری لسری هیرو خان ببوره بس تیشوی والامی پرسیاره که بمو از اکم بو جوگرانی خوشت بو که یاری برزیر او بابلین کول بریکی که دوینی کرا لیاری که مکسیک و هولند دای خز اکم اشارت بو بم بس بو زانیاری او نابجوان بتنها قرار نایا لسر او بلکو او یاسای چینی و دولتیه بتایبتی لبرازیل لدوای سیب لوا اگر تلی درما گشت سرو سی برو سی دو روی ناو جیوان بوی هی بریاد باد و اواش بپی دکتور تکانی فیفا هم قراریان ناو او پلیان دیاری کروانی حتی لبلژیکاش لدوری لخولی نزم لخول برزکانیشا کپلی گرما گشت سرو سی بپی اوی که بابلین وکاری چی زانستیه ابی دیاری زانکان و ناو جیوانکان او بخونوا و او بریکی که کرا راستا فرموی سکه که گاری صد لصد راستا که فانگال خوشی ودی من زور اصفادم لو کاته کردو توانی خطاکی بگوارد او لسر اوی که برز پرسیاری کرد لسر اوی تریان که آیا او بابلن اعتماد کنه سر تکنولوژیای اوی که با چند ثانیه یا خود در قیق یاری که بوسه طبعا زور پیشنیار هی لجیهانه زور پیشنیار کراوه لسرشتانه بلام اوی که تا ایسان رازینیا بابلین چتی توپی پی جیانی و تنانه دی چتی توپی پی اوروبا رازینیا لسر او تکنولوژیا تازانه علیه بابلین خوشی توپی پی بو هلانه ویا راست خسکی برس زور راست جاری وای تی پی چی نابا بنابانی جیانی او همو مصرفا او همو حلاکتی اکا ببونی حلی چی نابو جوانی که درک رید او صد لسه وای بلام اوان تا ایسا حتی بابلین ام تکنولوژیا زی گولکش حتی ایسا چتی توپی پی اروپا رازینیه جبه جید کرد و تا دونیش مناقبی لسر بو پلاتینی تا سال ام احتمال نیواری بگیریم یعنی تنفیزی بکن در پالوانیتی اروپا بویا اوی که برز تلی اوی چه کلوانی که پیش نیار کراوا بو یک دخوا حکمکت سیری او که بو نمونه دونی که مکسیک را درو بو حالی ناو شیوان باستا بویا پیش کنارتی هبو بلانتوناتوانی حالی یک به حالی چی تر چاک پیدا بله بله دیار دین سری یاریکی سبینه که بابلین یکی که لیاری هر گرنگکانی که بینر زور زور چاوره که المانیا و جزایر هسته که چونه بدم یاریه یاریکی تولستند نوه اتوانم بلیم تولستند نوه بو جزایره کن چکاوی که لسال 1982 رویده بله او دکری به کورتی پیمان بلی چی رویده لحزار 1982 او کاته بابلین بردنو به دو خال حساب بو بسی خال نبو بله گروپی جزایر بو المانیا بو او کاته المانیا غربی بو نمسا بو چیلی بو یکم یاری جزایر توانی لالمانیا بره تو که المانیا هر سن تیمه کی زور بهزیه بو دو بیگلی بره تو بلام دوم یاری دورا به نمسا سیم یاری دوم یاری دورا به نمسا سیم یاری نمسا لگت جرمنی پلانی کی وان دارش که اگر جرمنی یک بیز بی باتو هر کیان سره کون ز او بو درقی یکم که جرمنی توانی گولک بکا اتر یارکان هر بو شیو تا کر به پاساد نا یک تریا او بو شیو یارکان تا کردو نمسا جرمنی سره کوتن بله تو تاوره که جزایر بتوانی بی باتو لالمانیا زور سخت نیا؟ زور سخته چکا او آسه باشی که جرمنی پیش کشیه که اما یک دوش لگا او جرمنی تو هم بلیم دو تیمیه یک تیمی نیا همو یاری زنکانی حاضرن بایی که یاری بکن بلام لگا وشا نازانی چکا براسی یعنی شتی سرسام و مفاجاتی زوری تی بوا همزایمی زیانی لبرو نازانی
باشا ناو بجي باب لير بين سر ناو بجيوانا كي يعني كاك دانا ناو بجيوانا كي كلياري كي ألمانيا و جزائر دبيت ناو بجيوانا كي برازيلية تو بيدوايا وكو برازيلية قو حسب كام يعني بباتوا بقول ايران اوانا نوجواني نيو دولتين بله شوي نوجوان بيلونا كاتوا كاميان بيباتو چونكه لبروي گشتني نوجواني بو بابل نوجواني چي نيو دولتي بتايبتي ملم چم صالي اوروبا كا دور اگداري اوام نوجواني ابي بلاني كموا يعني اگر زور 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 8 بو لبني 15 بو 18 ابي دستيركا ابي دستيركا اگر لوکاتی ادسته نکات به هیچ شیوه شانسی اوی نابی بگاته نابجوانی چی جامی جیانی که اما خونی همو نابجوانی که لبروه دلنیام لوی که بلای او هیچ مهم نیه و هیچ مبز نیه چی سرکه یا چی سرکه بله بلام که دانه لم یاریانی بابلین لم موندیاله دا بابلین فیفا لیکولینوی لسر چند شتیک اکاد چند شتیک او تو تا یعنی لیکولینوی لسر بکرید یکی گلوانا یکی گل تیمکانی که بابلین واحد ذکره بمبس خوی دارند بیا رد چیه لسر او یعنی او اتوانی هندک باسی او لیکولینوانه من باب کهی؟ بدل نیایی و او لیکولینوانه اصابه تایبتی لسر تی بی کامیرون بله ابجاده کامیرون لبروی لارکان لگل کرواسی ها رو کبینی من ایتو یاری نکرد نهات ناو با حسابی او اصابه هیا و دو یاری که بشاند ناو یاری که فلا مالی یک این یعنی احتمال اگه چونکه تیپی کامیرون راستا بابرین او آتن او آتی بشان نیا به هیچ شیوه یک و یا خود تیپی کرواسی لو خوات زوریان نبو که چوار گو یعنی توز یک شکیک هیا شک هیا ناتوانن بلام اگرن بدوایا او ایچه کلوانی که برز اشارتی پی کرد فعلا پرسی که هی لوی که او یاری پروش راده یعنی تلاعبی بله او یه چکلو آنه و ببوره بو نابجوانه کان طبعا اوی که زور سرند را چش لم بالوانی تیه نابجوانی امریکی مارک جدر که او احتمالی شه یه چکلو نابجوانانی که اگر امریکا نگاته یاری کوتایی جامجیانی زور احتمال او دابنین بو یاری فینالی امسال بله دیار تو لسر او دوستی بابلین لیکولینوانه ایچ تیر بیلی هر لسر قصقی که اگدانا که باسی گر کامیرون پیش که بیتا زمی جانی بگات برازیل کشیانه بو هر شی اوانه کر که هر سفر نکن بو برازیل کشی داراییانه بو او رات بوشتانی که بو او ارزانه دن رابو سرف نک رابو او یکی لو هوانه که وایکی رو که او فایلانه حال درینو بزن کامیرون بو چیو یاری وایکی رو بله و هر وها استرش دی نصر یاری کیتر که زور گرینگ و سبینی او یاری هیا یکی کل یاری کن لوانه بلای ایمو گرینگ بیا بونمونه سا کاگدانا لگل مانه لبلجیکا و ایمش لامریکا و کاگدانا ام یاری بو ایم زور زور گرینگ ده بیا گر بزانی بلجیکا و امریکا بلجیکا و امریکا پی که و یاری کن تو پی دوائی که بی باتوا سری که هر وقت من طبعا بدل نیایی ولی برای چند ساله که لبرجیکم بکو هستی چی خوم پیم خوش بلجیکا بی بعد اون بلام تیپی امریکا هستی چی زور باشی پیشان آوا بته بتی لوتی راینر کنسان ناتو تا اوی زور زور آفیان برزا و اوی که امرو تو زترزی لسر تیپی بلجیکا چنیاریزانی چی زور باشی توشی پیکان هستی احتمال هي انجا بيانو ما دوزنا اگر بدورن بلن ولا خطاي او بو لا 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 بجدي لا لا بيستو بيستو يجاري اسا چوارده ياري كان لبردمي بابن راهنري بلجيكا بدنا من من تصور اكم تصور اكم ام ياري چك بلا ياري زو خوشكاني ام مونديالا وا چارانيش اكري چونك لبروي ام دو راهنره هر دو چان راهنري تازن هر دوچان راهنری تازه پیگشتونو فکری تازه ان پیه هر دوچان چی ویمود بید چی کلینزمان بید و چهاروان کم که یاری چی زور زور بهیز بید و یاری چی زور خوش بید و تمناش کم که یاری چی بخوش بید و دلنیاشم نه دلنیا نالم دلنیا ببوره بس یوادارم بزی کاری بید بله بله باشا دیار تو لسر یاری که هر سبین ارجنتینا و سویس را علی چی اگر اوج لبرچاو بگرین یعنی لمیجا سویس را نیتوانیو لارجنتین ببرتوا هم نیبرده تو تا ایسا لارجنتین تا ایسا نیتوانیو ببرتوا تا ایسا نیتوانیو برای من ارجنتین لو یاریش سرکویت لو یاریش دباتو بلام ایتر
کێشەکە دوای ئەوەیە کە لە دوای ئەوە ئەرجنتین ئاتوانێت چکە ئەرجنتین بەڕاستی تیمێکی باشیە لە بۆ مەسەلی هێرشبردن و هێرشبەرەکانی زۆر چاکناسیان زۆر بەرزە، بەڵام لە هێڵی بەرگری تۆزێک کێشەی هەیە. بەڵام لە میارێش هەسەکەم سەر بڵێ بەلجیکا ئەمریکا کاک دانا ئەو یاریزانانی بەلجیکا کاتوشی پێکاناتونە ڕاستی یاریزانی زۆر چاکن و باڵین تاسیری خۆی هەیە، بەڵام لە هەمان کاتە شوێنی هەیە یاریزانیەکە ئەو شوێنانە پڕکاتەوە. کۆمپانی ئێستا زۆر تاسیری هەیە، کۆمپانی ئەکید ئەو کاپتێنی مانسەرسیە عینەوە ئەوە زۆر کێشەیە، بەڵام لە هەمان کاتە ڤامپۆیت نییە، ڤامپۆیت ناتوانێت شوێنەکەی تا حەدیە پڕکاتەوە. بەڵێ بوو توێژەکەمان زۆر زۆر خۆشە، هەرچەندە زیاتریش باسی بکەین بێگومان بێزار نابین و دڵنیاشم کە بینەرانیش پێیان خۆشە زیاتر باسی ئەمانە بکرێ، بەڵام بەداخەوە وادی بەرنامەکەمان تەواو بوو، هیوادارم بتوانین بۆ کاتێکی تر لە کاتی فاینەڵەکە یا جارێکی تراوە پێکەوە دانشینەوە. زۆر زۆر سوپاس بۆ ئێوە و زۆر زۆر سوپاس بۆ گوێبرانی ئازیزیش کە بۆ ئەم کاتژمێرە لەگەڵماندا بوون. لەگەڵ سڵاوی هێرۆزەنگەنە و دەرهێنەری بەرنامەم کاتژمێرەمان هاوکار شوان ڕەشید هەر شاد و بەختەوەر بن. ئێرە واشنگتنە، دەنگی ئەمریکا.